بەیانیتان باش گوڵەکانم، هیوادارم هەمووتان زۆر زۆر باش بن. چاوی هەمووتان ماچەکەم باوکی من. ئەمڕۆ هاتمەوە بۆلاتان بۆ تاوکردنی چالاکیەکانی بابەتی گوند. ئێمە لەوانەکانی پێشوە باسی ئەم بابەتەمان کرد، هەمووییمان نووسێەوە و خوێندمانەوە، باسی لادێمان کرد، جیاوازی چیە لەگەڵ شارە و خەڵکی لادێ بەچیەوە خەریکن، کاروبارەکانیان چۆن ئەنجام دەدەن، ئەو شتانی کە ئێڕوێنن یان ئەو شتانی کە ئەوان ئەیچێنن چییە. ئێستا یینە سەر ئەم ڕاهێنانەشی هەبوو هەر وانەی پێشوو خوێندمان کە پێویستە تۆ لە ناو دەفتەرەکان نووسی بێتەوە. ئەم نەوشەی کەیاوێتی پێمان پێویستە هەموو وشەکان دووجار لە ناو دەفتەرەکە تا بنووسیتەوە. واتە ئێستا تۆ ئەرکی تۆ چییە؟ ئەگەر هەتا ئێستا بابەتەکە و تاو نەکردو، ئەبێ بابەتی گوند لە دەفتەرەکە بنووسیتەوە لەگەڵ ئەم ڕاهێنانەیە. باشە، چونکە لە زوومەکەیە ئەمجارە ئیشاءەڵا کە لە زوومەکە دەرسمان خوێند، ئەبێ هەمووتان دەفتەرەکانم پیشاننن بۆ ئەوی ببینم کە ئەرکەکانتان جێبەجێ کردووە. باشە باوکی من، ئێستا یینە سەر ئەم چالاکیە. ئەم چالاکیەش پێویستە ئاگادار بن باوکی من، پێویستە لە ناو دەفتەرەکە بینووسنەوە، لە ناو دەفتەرەکەتانە. باشە باوکی من، زۆر ئاسانە. لێمان دەپرسێت وەڵامی ئەم پرسیارانەی خوارە و بدەرەوە. پرسیارێکمان لێ دەکا، پێمان دەڵێ گوند و شار بەچی لێک جیا دەکرێنەوە. جیاوازی نێوان گوند و شار چییە؟ زۆر زۆر ئاسانە. لە ناو بابەتی گوندا کۆمەڵێک جیاوازی نێوان شار و لادەی بۆ نووسین. تۆ بە دڵی خۆت چی ئەنووسی بینووسە؟ ئەتوانی ئەم وەڵامەی من بنووسیت؟ ئەتوانیت وەڵامی تر بنووسیت؟ من بۆیە ئەمە بۆ نووسیت بۆ ئەوەی شتەکەتان بەلاوە ئاسان بێ، بەڵام ئەتوانی بە دڵی خۆشت بنووسی. جگە لەمەش جیاوازی نێوان شار و گوند چییە؟ گرنگترین جیاوازی نێوان شار و گوند ئەوەیە لە ڕووی قەبارەوە، لە ڕووی فراوانیەوە، لە ڕووی ڕووبەرەوە شار گەورەترێکە. لە ڕووی ڕووبەرەوە شار گەورەترێکە لە گوند، کاتە گوند لە شار بچووکترە. دانیشتوانی گوندەکان کەمترێکن وەک لە دانیشتوانی شار. بۆ نمونە ڕەنگە لە گوندێکە 100 کەس هەبێ، بەڵام لە شارێکە هەزاران کەس هەیە. باشە گوڵی من، خانووش بە هەمان شێوە لە ناو گوندەکانە خانوو کەمە، لە ناو شارەکانە خانوو زۆرە، خانوو دانیشتوان. ئەتوانی چیتر بنووسی؟ بۆ نمونە ئەتوانی بنووسیت ئاو هەوای گوند خۆشتر و پاکتر و سازگارترە لە ئاو هەوای شار. بۆچی؟ لەبەرەوەی لە شارەکاندا ئۆتۆمبێل لوکی زۆر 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 هەیە لەسەر شەقامەکان، دار و درەخت کەمە، ژمارەی دانیشتوان زۆرە. ئەمە ژوای کردووە کە چی بێ؟ کە ئاو هەوای شار پیستر بێ لە ئاو هەوای لادێ، بەهۆی ژماری زۆری دانیشتوان، زۆری ژماری ئۆتۆمبێلەکان. ئەمانە هەموویان چین؟ ئاو هەوا پیسەکەن، کەمی دار و درەخت. بەڵام لە ناولادیەکانە لەبەرەوەی دانیشتوانەکە زۆر نین و ئۆتۆمبیلێکی زۆر نییە و فراوانە، لادیەکانمان لە ڕووی سەوزایی و دار و درەختەوە ڕووبەرێکی زۆر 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 فراوانە بۆ بوونی سەوزایی. بەڵام لە ناو شارەکانە ئەو سەوزاییەمان نییە. یان ئەتوانی بنووسی چی؟ ئەتوانی بنووسی جیاوازی نێوان گوند و شار ئەوەیە کە بۆ نمونە لە گوندا نەخۆشخانەی بچووک هەیە، بەڵام لە شاردا نەخۆشخانەی گەورە هەیە. لە ناو گوندا تەنها یەک نەخۆشخانە هەیە، یەک قوتابخانەی سەرەتایی هەیە، یەک قوتابخانەی ناوەندی دواناوەندی هەیە، بەڵام لە شارەکاندا نەخێر. ئەم شتانە هەمووی زۆرن، کاتە تۆ بە دڵی خۆ ئەتوانی بینووسی. ئەتوانی بنووسی دام و دەزگاکانی حکوومەت، دائیرەکان یانی دام و دەزگاکانی حکوومەت لە ناو شارەکانیان، لە ناو لادیەکانانیش. شت زۆر زۆرە ئەمانی کە بە توی ئەڵێم، هەمووی بۆ ئەوەیە کە زیاتر بابەتەکە و لەلای ئاسان و ڕوون ببێتەوە. باشە کوڕی من، کەواتە تۆ ئەبێ ئەم وەڵامە لە ناو دەفتەرەکە بنووسی یان هەر وەڵامێکی تر کە خۆ حەزێ لێ. باشە گوڵی من، ئێستا چینە سەر دووەم؟ بزانین دووەم داوای چیمان لێک. گوڵی من، دووەم پێمان دەڵێ ئەمانەی خوارەوە لە کامیاندا هەیە و لە کامیاندا نییە.
ئەمانەی خوارە و لە کامیاندا هەیە و لە کامیاندانە. واتە کۆمەڵێک وشەیە کۆمەڵێک شتی ئاوپێمان کۆمەڵە وشەیە ئاوپێمان ئێستا وشەکان دەخوێنینەوە بزانین مەبەستی چە؟ شەقامی گەورە، نەخۆشخانەی گەورە، گەرماو، مەڕ و ماڵە، ڕز و باخ، چاندنی گەنموجۆ. پێمان دەڵێ ئەم شتانە لە شارە هەیەیان لە لادەیە هەیە. کاتە پێویستە تۆ جەدولێکی وابکەیت، خشتەیەکی وابکەیت بەم شێوێ لەم بەر بنووسی گوند بەدایکە بڵێ بۆ دروستکە. باشە گوڵی من ئەم خشتەیە و با بۆ دروستکە لەلایەکە نووسی گوند لەلایەکە نووسی شار. بابزانی شەقامی گەورە لەکوێیە هەیە؟ کێ پێمەڵێ جادەی فراوان و گۆر و دوور و درێژ؟ لە شارە زۆرە و شەقامی گەورە گەورە لە شارە هەیە. دواتر نەخۆشخانەی گەورە، نەخۆشخانەی گەورەش هەر بە هەمان شێوە نەخۆشخانەی گەورەش هەر لە ناو شارەکانە هەیە. وایە نەخۆشخانەی گەورە لە ناو لادەیە نییە بۆ لەبەرەوەی لادەکان ژمارەی دانیشتوانەکەیان کەمە. لە زۆربەی لادەکانە تەنها خانوویەک کراوە بە نەخۆشخانە. وایە کاتە نەخۆشخانەی لادێ بچووکترە لە نەخۆشخانەی شار. دواتر گەرماو نووسێت وشەیەکی یاو پێمان نووسراوە گەرماو. گەرماو واتە چی؟ واتە حەمام. حەمام لەکوێ هەیە؟ ڕەنگە ئێوە زۆر نەزانن مەبەستی چێلانە. ئێستا بڵێن خۆ مامۆستا حەمام لە هەموو ماڵێکا هەیە، لە شاری شاهێ و لە لادێش لە هەموو خانوویەکە بێ حەمامێکە بێت، گەرماوێکە بێت. بەڵام لێرەیە ئێمە ئەڵێن لەکوێ گەرماو هەیە، لە ناو شارەکانە گەرماو هەیە. مەبەست لە گەرماو چییە؟ گەرماو واتە حەمامی دەرەوە، واتە گەرماوی دەرەوە. بۆ نمونە لە ناو سلێمانیە چەند گەرماوێکمان هەیە کە خەڵک ئەتوانێت بچێ لەوێ خۆی بشووە. باشە؟ بەڵام ئەم گەرماوە لە ناو لادێکانان نییە. بۆچی؟ لەبەرەوەی ئەوان پێویستیان پێ نییە، لەبەرەوەی زۆر نین. تەنها لە ناو ماڵەکانیانە حەمام هەیە، حەمام و گەرماو. مەسبەح نییە لە ناو مەلەوانگە نییە بۆ نمونە لە ناو لادێکانە، لە ناو شارەکانە هەیە. کەواتە گەرماویش مەبەستی لەوەیە، گەرماوی دەرەوە. باشە؟ کەواتە پێویستە بنووسین چیش؟ گەرماو. گەرماو لەکوێیە هەیە؟ لە ناو شارە هەیە. دواتر وشەی چییە و پێمان مەڕ و ماڵات. مەڕ و ماڵات بە دڵنیاییەوە کێ پێمەڵێ لەکوێ هەیە؟ ما لە شارە هەیە لە لادێ بە دڵنیاییەوە لە ناو لادێکاندا مەڕ و ماڵات هەیە. ڕز و باخ، ڕز و باخیش هەر لە ڕز و باخ هەر لە ناو گوندا هەیە. دواتر چاندنی گەنموجۆ، چاندنی گەنموجۆش بە هەمان شێوە هەر لە ناو گوندا هەیە. چاندنی خەڵکی گوندەکان خەریکی ڕواندنی گەنموجمان. گەنموجۆ لە ناو گوندەکاندا هەیە، لە ناو شارە ناکرێ. باشە؟ ئێستا تێگەشتن باوکی من ئەم وشانەی یاو پێمان پێمان دەڵێ چی؟ پێمان دەڵێ لە شارە هەیە یاخود لە ناو گوندا هەیە. لە شارە هەیە یاخود لە ناو گوندا هەیە. کەواتە بێت تۆ بزانیت. ئەمە چالاکی یەکەم بوو گوڵی من. ئەرکی تۆ چییە؟ نووسینەوەی چالاکیەکە لە ناو دەفتەرەکانتاندا. باشە؟ پرسیارەکە دەنووسیت لەگەڵ وەڵامەکە. ئەتوانی ئەمە نەنووسیتەوە، تەنها ئەم شەقامی گەورەشتە تەنها لێرە بینووسی بۆ ئەوەی هیلاد نەبی. باشە باوکە گیان، ئێستا چینە سەر چالاکی کۆتایی. چالاکی دووەم بزانین داوای چیمان لێ دەکا. چالاکی دووەم گوڵی من، چالاکی دووەم ئەڵێ چی بکەدایە؟ پێمان دەڵێ ئەم بۆشاییانە، ئەم بۆشایانەی خوارە بۆ وشەی گونجاو پڕ بکەرەوە. چەند سێ خاڵی یاوە پێمان، سێ بۆشایی هەیە لەگەڵ کۆمەڵێ گوشەی یاو پێمان. وەڵامی ڕاستەکە هەڵەبژێرین. ئەم چالاکیان تەنها لەسەر کتێبەکە بکەن. باشە باوکی من، بۆ ئەوەی هیلاک نەبن هەر لە ناو کتێبەکە وەڵام ڕاستەکە بکەرە ناو بازنەوە. باشە گوڵەکەی من. کاتێ ئێستا ئەیخوێنینەوە بەیەکەوە یەکەم
بمعنى دلي خلقي جندكان بو شاي دچنن زين خلقي جندكان شي دچنن ماستو شير جنمو جو بردو آسن باشا خلقي بردو آسن اچن ري نخير اي ماستو شير دچن ري اخريت عرزوا نخير جنمو جو دخريت عرزوا دكريت الزاوية وبو اوي قورة ببيتو قشبك بلام شيرو ماست والله میخی حالا گنموجو دروینن دواتر که گوربو ای دورنو این لبازار ای فروشنو گنمکو جو که فروشنو بجیو جیانی خوانی پیدا بینه کن که آتا گنموجو والله مراسته که دوام گند خانو دانشتوانی دلنیام همو تان ازانن کامیا کمن زورن یعنی نین خانو دانشتوانی لین یا گنده کن نخیر لیتی بلام زوری لینیا کاتا ولا مراسته که چه که پی ماله کمنیان زورن گند خانو دانشتوانی باشایی افرم که وریای پی ماله اما ولا مراسته که یا نخیر تم زنم که ازای خیره للای خویه و استا زنم چند کز لشوینی خویه و تیتی ما مستقلات کردیا بازنو گندکان خانو دانشتوانی کمن زور نین علی ریال زورن نخیر سیم خلکی گندکان به من دلی چی؟ خلکی گندکان ایشکان یعن با بوشای دکن خلکی گندکان ایشکان یعن چون اکن کارو بارکان یعن چون راپرن بسستی وات یعنی بخاوی به هروز واته همیان بیکو با کومل ایشو کارکان یندکن بتنها واته که زیارمتی کز نه ولام راسته که چیه خلکی گندکان کارو بارکان یند بیکو واته به هروز انجام ددن باکی من وانکی امرو من لیره کتایی پیهو اما تنها لناو کتبکه بیکرنو بازنو باشه گولی من بلام ارکی تو چه بودرسی ده هاتو جاریکتر بابتک اخرینی تو ابید املا لبابتکی اپکن اگر فریا کوتین کاتمان هبو لزومکی لوانکا منده املا اکین من املا کتان بیکم دواتر بیان بدیکتان بوتان صحکا باشا گولی من کاتا ابید زور بجوانی سعیکن امه یک دوام هر یکتان لمالی خوتانا اتوانن شتیک من بو بهینن پی من بلن امشتل لعده درو سکره با نمونه اتوانی برنجکا بینی نوک بینی، فاسولیا بینی، امانه همویان برو بومی گندکانن با نمونه شیر و مست و پنیر و کر و دو اها بزنه لمالو چی تنه؟ یعن سوزا یعن میوکان، هرچیک تنه بو اتوانید یک شد دیاری که تو لکاتی درسکه لآنلاینکه پیشان من بی با من بس که بله امشده چیه خلکی للاده چون چونی اما برهمه هینه سودی چیه اما چون با چی بیخویم باشه واته به تو سودکی بزنی باشه گولی من که واته وانه دهاتو یک تریه بینین و خواتن لگال